بەڵەبەرزان ڕاستەوخۆ دەچینە کەرکووک لەوێ دیارە ناڕزاییە سەبارەت بە بڕیارێکی وەزارەتی پەروەردەی حکوومەتی عراقی بۆ قەدەغەکردنی بەکارهێنانی حاسیبە لە تاقیکردنەوەکاندا بۆ وەرگرتنی زانیاری زیاتر دەچینە لای سەرمەد سەباح پەیامنێری کێنێن لە کەرکووک سەرمە سڵاوت لێبێت ناڕزایی و داواکاری ئەو خوێندکارانە چییە سەبارەت بۆ بڕیاری وەزارەتی پەروەردەی حکوومەتی عراقی بەڵێ سڵاو لە تۆ سڵاو لە بینەرانی کێنێن بەڵێ دوایەوەی لە تاقیکردنەوەکانی پۆلی شەشی دواناوەندی یاخود دوانزەی دواناوەندی لە کەرکووک لە تاقیکردنەوەکانی فیزیا و کیمیادا قەدەخە کرا بەکارهێنانی بژمێر لە کاتێکدا کە لە ئیمتحانانی مانگانە و ئیمتحانەکانی نیوەی ساڵدا بژمێر ئاسایی بوو قوتابیەکان بەکاریان دەهێنا ئەمان لە ڕزایەکی زۆری هاوڵاتیان و یاخود قوتابیانی زۆری لێکەوتەوە دوا بەدوای ئەوە لە بەڕێوەبەرەتی پەروەردەی خوێندنی کوردی لە هەوڵدا بوون لەگەڵ وەزارەتی پەروەردەی عێراق بۆی هۆکاری قەدەغەکردنەکەی بزانن لە چەند ڕۆژی ڕابردووە کتابێک بڵاوبۆتەوە وەزارەتی پەروەردەی عێراقی وەڵامیانی داوەتەوە کە گوایە بژمێر بەکارهێنانی بژمێر یاخود حاسیبە بە وەک بڵێن بە غەش حیساب دەکرێت یاخود بە قۆپی حیسابتر دەکرێت دووەمیان ئەو دوو مادەی ئەمە ئەوە خاڵی یەکەم خاڵی دووەمیان ئەو دوو مادەی کە بڕیار وابوو بژمێر تێیدا بەکار بهێنرێت وەزارەتی پەروەردەی عێراقی لە وەڵامەکەدا دەڵێ بەکارهێنانی پێویست ناکات بە هیچ شێوەیەک لەو ماددانەدا بژمێر بەکار بێنرێت یاخود ئەمە جگەلەوەی کە ڕێگە پێدراونیە پێویست ناکات ئەماش نیگەرانی خوێندکارانی لێکەوتەوە نیگەرانی خوێندکارانیش لەوە هاتووە کە ئەمە خوێندکارەکان نیگەرانەکانیان ئەوەیە کە دەڵێن ئەگەر بژمێر قەدەغەیە بۆچی لە ئیمتحانی مانگانەکان یاخود نیوەی ساڵدا ڕێگە پێدرا بوو بژمێر ئەمە تەواوی زانیارەکان بوو لەسەر ئەو بابەت سەباح پەیامنێری کێنێن لە کەرکووک سوپاس کە ڕاستەوخۆ لەگەڵمان بووی